بفرمانی پارێزگاری کەرکووک بینایی تەجنیدی سەربازی سەردەمی بە عەزر وخێنراو ئەندازیارێکی شارەکەش ڕایدەگەیەنێت. پێویستە لە شوێنەکەی پرۆژەیەک دروست بکرێت کە سوودی بۆ هەمووانە بێت. هاوڵاتیانەش کە ڕۆژگارێک بەناچاریەوە لەو بینایە بۆ ڕیزەکانی سەربازی نێردران خۆشحاڵن بە ڕووخانی ئەو بینایە. ئێستا شۆفڵەکان جیاواز لە ساڵانی پێش پرۆسەی ئازادی لە بری ڕوخاندنی گوندە کوردنشینەکان ددانەکانیان لەو بینانە گیر دەکەن کە حزبی بەعسی لە ناوچوو بۆ بەهێزکردنی خۆی بەکاری دەهێنان. فەرماندەی هێزی لابردنی زیادەڕۆیی لە کەرکووک ڕایدەگەیەنێت ڕوخاندنی بینای تەجنیدی کەرکووکی حزبی بەعس بە فەرمانی پارێزگار بووە. دەشڵێت پرۆسەی ڕوخاندنی ئاسەوارەکانی ئەو ڕژێمە بەردەوام دەبێت. لەسەر بڕیاری جەرابی پارێزگار ئەم بینایە بینین بینای تەجنیدی چواری ڕژێمی گۆڕبەگۆڕە دیارە ئەوە بڕیار دراوە بڕخێندرێت. بەڵێ، ئەوە بەبەردەوامی ئەوە بەرنامە و پلانی بۆ دادرێت. بیناکە ڕوبەرێکی گەورەی داگیر کردووە و دەکەوێتە سەنتەری شارەکەەوە. بەڕێوەبەری تاقیگای بیناسازیش دەڵێت بڕیارە لە شوێنەکەی پرۆژەیەک دروست بکرێت کە سوودی بۆ هەمووان هەبێت. خەڵکیی زۆر چەسا بۆتیایە لێرە خەڵکیان با بڵێن بە زۆر تەدریجی نەکردو و ئێنار بۆ سەربازی کردن بە باینە لەخوا بەزیەوە. توانیمان بە ئەمەری دکتۆر نەژمەدین ئەمە بڕخێنین و هیوادارین ئەم شوێنێت چونکە ساکەکە ڕاخێشنێکی جوان دەرەچێت بترێ بە پرۆژەیەکی سوودبەخش بۆ خەڵکی شارەکەمە. ئەم هاوڵاتیانە نەوەی ساڵی پەنجان ئەوان یادەبەری زۆر تاڵیان لەگەڵ ئەم شوێنەدا هەیە هەر بۆیە ڕوخاندنەکەی بەدەستکەوت ناو دەبن. گۆرەترین مەکسب ئەمە مامە ڕوخە لەبەرەوەی من هەڵێم ئەونی ئەمە شەهیدیدا ئەمە ئەوەنمەعاالمی وێران کرد. لە ساڵی هەشتای من بیداایی حربەکەی ئێران و عێراق بوو کە مەسە کرین لێرەوە ڕۆشتین بۆ عسکەری. ئەمە نزیکە چندێک بۆ کات؟ 21 ساڵ بووم. ئاگاد لە خۆت نەبوو کە چ خودای تەڵبای تو تۆبی لێرە سۆق بکرێت و یەکسە بڕۆی بۆ ئەسکەری زۆر زەحمەتەن سریەکەم لەم خۆیان من ئەو ڕۆژە هاتکەیم ڕێساوا بە ئازادی سەسوڕێمەوە. ئەگەرچی لە دوای پرۆسەی ئازادی عێراقەوە هیچ لاوێکی ئەم شارە سەری نەکردووە بە هیچ ژوور و دەرگەیەکی ئەم شوێنەدا تاوەکو ناوەکەی تۆمار بکرێت و ڕەوانەی خزمەتی سەربازی بکرێت. بەڵام بەو پێی بەعز لە مێژووی دەسەڵەتدارێتی خۆیدا هێندە تاوانی قێزەونی دیش بە مرۆڤایەتی ئەنجامدا ئێستا هەوڵ دەدرێت تەنانەت هیچ ئاسەوارێکشی نەهێڵرێت. هەردی عادل کەناڵی ئاسمانی کەرکووک.